چاوگێک لە وەزارەتی دارایی عراق بێناسی ڕاگەیاند هەرێم بەرپرسە لە دواکەوتنی موچە چونکە کێشەکانی ویستی موچەی چارەسەر نەکردووە. پەرلەمانتارێکی نەوەی مێش دەڵێت حکومەتی کارمەرەکەر بەردەوام ویستی موچە بە گرفت یان دواکەوتنەوە بە بەغدا دەنێرێت تا موچە دوابکەوێت. چاوگەکەی دارایی عراق دەسڵێت دەبێت سەرۆک وەزیرانی عراق لەسەر بەرپرسیارەتی خۆی بڕیار لەسەر ناردنی موچەی مانگی دەبدات. پێش هەڵبژاردنی شاسوار عەبدولواحید دەیوت گەر پاتویەکێکی دەربشنەوە دۆخەکە تێک دەشێت. ئاوکات بڕیارە سەرۆک وەزیرانی عراق سبەی نێبگاتە هەرێم و لەگەڵ بەرپرسانی باڵای هەرێم کۆ ببێتەوە. سوودانی لە سەردانەکەیدا لە شاری سلێمانی سەردانی نەوەی نوێ دەکات و لەگەڵ شاسوار عەبدولواحید کۆ دەبێتەوە. هەر لەسەر هاتنەکەی سوودانی بەپێی زانیارییەکان بڕیارە لە سەردانەکەیدا دۆسیەکانی پرسی پێکهێنانی حکومەتی نوێ و موچە و بودجەی هەرێم و پرسی نەوت و چەند دۆسیەیەکی تری نێوان هەرێم و بەغدا لەگەڵ بەرپرسان تاوتوێ بکات و دواتری سەرۆک وەزیرانی عراق بڕیارە سەردانی ئەمریکا بکات. مەسرور بارزانی دەڵێت پێکهێنانی حکومەتی نوێ لە زووترین کاتدا گرنگە بۆ خزمەتکردنی هاوڵاتیان. قوبات تاڵەبانیش دەڵێت پێویستە هەوڵ بدرێت بۆ پێکهێنانی حکومەتێکی خزمەتگوزار و دادپەروەر. بەس پارەی خەر دەکەنەوە لەوە خەرچی نییە ناوەڵە برێتنە سەلامەتی خەرچیە. حکومەتی کارمەرەکەر بەردەوامە لە دالانی کامیرەکانی تیژڕەوی و لە ئەمڕۆەوە لە شاری هەولێر کامیرەکانی پوینت تو پوینتی خستەوە کار. تەنیا ساڵی رابردوو داهاتی ئەو کامیرایانە زیاتر لە 510 ملیارد دینار بووە. ئەوکات حکومەتی کارمەرەکەر گرێبەستی دانانی 225 کامیرای خاڵبخاڵی کردووە لەسەر ڕێگای نێوان شارەکان. ترامپ مایک والتزی کردووەتە ڕاوێژکاری ئاسایشی نیشتیمانی ئەمریکا. بەنیازیشە مارکۆ ڕۆبیۆ بکاتە وەزیری دەرەوەی وڵاتەکەی کە هەردوو بەرپرسە ئەمریکەکە هاوسۆزی پرسی کوردن و پێشتر بە ئاشکرا باسیان لەوە کردووە دەبێت ئەمریکا وەک هاوپەیمان پشتگیری کورد بکات.